بەڵام ولذلک خلقهم، بەڵام اللە جل جلالە تەفرەقەی خەلق کردووە، خەلقەکەشی وا خەلق کردووە کە تەفرەقەیان تێ بکەوێ. ئەبێ هەبێ، نابێ نەبێ. وە ناتوانی هەبوونی تەفرەقە بکەی بە بەڵگە بۆ ئەوەی کە چی؟ تۆ تاوانبار نیت ئەگەر بیکەی. بۆ؟ چونکە وتمان شەریعەت قەدەغەی لێ کردووە، ئەوەشی قەدەغەی لێ کردبێ ئەنجامدانی چییە؟ تاوانە. ولو شاء الله ما اقتتلوا ولكن الله يفعل ما يريد. ئەم تەفرەقەیە تا ئاستی چیە ڕوا؟ تا ئاستی قیتالیش، تا ئاستی لە یەک کوشتنیش. ئەگەر ئەڵڵا جل جلاله ویستی لەسەر بوایە ویستی کەونی خەلقی ناکرد، بەڵام ئەبێ مادام یەک ئومەتی هەیە لە بەرامبەریشیا بێت تەفرەقە هەبێ. باشە بۆی دەرکەوێ کێ تاالبی یەک ئومەتیەکەی و کێ تاالبی تەفرەقەکەیە، ئەبێ هەر هەبێ. هەر لە بابەتە فیقهیەکانیشا، بابەتە شەرعیەکانە هەندێک بابەت هەیە خلافیە. بۆ نمونە ئەو ئایەتەی کە فەرمێ ئەو لامستم النساء، هەندێک ئەڵێن لەمسەکە مەبەست جیماعە، هەندێک ئەڵێن مەبەست هەر دەست لێدانە. بۆیە ئەمان ئەڵێن بە دەست لێدان لە ئافرەت دەست نوێژ ناشکێ، ئەوان ئەڵێن ئەشکێ. باشە ئەگەر ئەڵڵا جل جلالە بیویستایە لەویایە خلاف دروست نەبێ نەیەتوانی؟ ئەیتوانی هەر کەلیمەی لامەستومی بکردایە بە جامعتم ئەو جامعتم النساء، تەواو خلاف نابێ. بە جیماع دەست نوێژ ئەشکێ، بە دەست لێدان ناشکێ. وایە؟ کەواتە خوا ویستویەتی هەبێ، ویستی کەونی ئەوە ئەبێ هەبێ. ئەو ئایەتەی تەفسیرمان کرد ثلاثة قروء، تمان قڕ هەندێکیان ئەڵێن پاکبوونەوەیە و هەندێکیان ئەڵێن توش بوونە بە سۆری مانگانەکە. ئەگەر اللە جل جلاله بیویستایە لەو یا ئەو خلافە نەمێنێ ئەیفەرموو چی؟ ثلاثة طهور، سێ پاکبوونەوە. ترۆختە خلافەکە نامە ئەم ئەلفاظانە کە وا هاتوون ئە بەو شێوە اللە جل جلاله ویستی لەسەر بوو بۆ شێوە بێ، ئەوەش نوقسانی نییە لەوە. ئەسڵەن ئەو پەڕی کامڵیە بۆ ئەو لەفظە کە دەری ئەخا کێ ئەهلی فیرقەیە و کێ ئەهلی یەک ئوممەتیە، کێ ئەو ئەکا بە کێشە و شەڕی لەسەر ئەکا و خۆی حەزی بە تەفرەقەیە، کێش نایکا بە کێشە و تەبیعیە بەلایەوە. زۆر بابەتی تر لە نوێژ و لە عیبادەتەکانی ترا کە هاتووە یعنی تەماشا ئەکەی بابەکەی فراوانە، چەند قەولێکی تیایە میکە بە کێشە. کابرایەک کتێبێک ئەنووسێ لە سەردەمی ئیمامی ئەحمەدە، ناویە نووسێ ناویەنێ کیتاب الخلاف، ئیختیلافی هەموو زانایان ئەهێنێ، لەمیا وایان وتووە بۆ شتە، لەمیا وایان وتووە بۆ شتە، لەمیا وایان وتووە، ئەمەنە گروپی تیایە، ئەمەنە ڕای تیایە، ئە بەم شێوە کە ئەیهێنێ بۆ ئیمامی ئەحمەد، ئیمامی ئەحمەد ئەیخوێنێتەوە، سەیرەکا قسەی هەموو زاناکان و بەڵگەکانیانی هێناوە، پێی ئەڵێ سمیه کتاب السعة والرحمة لا تسميه کتاب الخلاف، فەرمێ ناوی مەنێ کتابی خلاف، ناوی بنێ کتابی فراوانی ڕەحمی خوای پەروەردگار یاخود فراوانی و ڕەحم. چونکە بەڕاستی ئەم خیلافە کە ئاوا بۆ بابەتێک تۆ پلەبەندیت بۆ کراوە بەپێی بەڵگەکان لەلایەن زانایانەوە هەڵبیان بژاردووە لە دەقەکان کە تۆ ئەمەیان نەکرا ئەویان، ئەویان نەکرا ئەویان، ئەوە ڕەحمەتی خوایە بۆ تۆ.